كام گۆرانی بێژە لە شولارێکی جوانی هەیە كام گۆرانی بێژە لە شولارێکی خراپی هەیە كام گۆرانی بێژە لە شولارێکی فەسادی هەیە كام گۆرانی بێژە راپەڕێکی باشە ئەو بۆدێنێ کاتێ ئەچێتە سەر ستەیجەکان جا کچووکوڕی ئەم وڵاتە وەکو چێشتی مجێور بێ کاتێ کەڵەبێ کوڕ دەست بۆ کچە با کچ ڕەقس و سەماکە کوڕ تەحەرروش بە کچەکە شتی وا ڕوادان لەم وڵات و کوردستان و سلێمانی و ئەولێر و دۆکەیە ئیسان سەریە سوڕمێ ئەمە لە وڵاتی موسڵمانە ڕۆ بدا والله اشتوار رواد انسان پی عی برباسی که امشتانه و اموشتانه و ده ناشیر نه لمن بری پیغمبر و صلی الله علیه و سلم باس کریه بلا می باس کریه با اوی ام خلکا با آگا بتوانه گرانی بجو با دینه والله جاری وای گرانی بجو وای تو با امولاتا من هم زنی و وزیری خارجی بریتانیا یا کچی کاتی کاتی تا سرستی جکا والله گرانی بجو با دینه لم ولاتا دا وم زنی و من خوم وزیری خارجی بریتانیا المانیا یا بەڵام کاتی ئەم گۆرانی بێژە کادێ پەنجا زەلان بەچاکەت و پانتۆڵ و بۆین باخەوە دەرگای بۆکەنەوە لە پێشێوە ڕۆن لە دوایەوە ڕۆن لە ڕاست و لە چەپیەوە ڕۆن کەچی کاتی ئەچێتە سەر ستەیجەکە ڕەخس و سەماکە گۆرانی ئەڵێ ئەو کچ و کوڕە شەمەی لە خوارەوە تێکەڵ بۆ فاک و فیکی بۆ کاو چەپڵەی بۆ لێدایە چێ نەزانێ وەڵاهی ئەم گۆرانی بێژە ئەڵێ نوێنەر و سەفیرێکی وڵاتانی دەرەوە و گەورەکانە هاتووە کێشە و قەیرانەکانی ئەم کوردستانە چارەسەر بکا رخص السماء كاو خلق شمو فاكو في قا الى الدنيا نيا ولاتي اد زري نوتي اد زري جير زوي اد زري كارباي هي نوتي نيا قنجا كان يمي برا قندابن تشكيشيتي ام دش او جوا فسادي دبي والله ملتي قراني بيجي زو ترك ظلمي لي كارباي هالباري قراني بيجي ترك بهرباي هالباري فارس ظلمی لکه هر بای الپره گورانی بیجی فارس به هر بای الپره عرب ظلمی لکه هر بای الپره گورانی بیجی عربی و لبنانی و خلیجی به هر بای الپره ملت شیوا هر بشی کوی لیو جر دستیه خوناگا با امان جو بپیش کوتن ملتی گونده نزان به گورانی بیجی در وی با به رخص و سمای باب کامیش فی کفاکی باب کام بای الپره و چپلی بولی دا بلام کاتی که روش تواره جان تا پر لدیبلوماسی که جان تابنا و دیبلوماسی که ام مسئول و کار بده سد دزو گندلانه که خوینی ملت آمجن بای پرکن دینار و دولار و اروات وانه هر پاری امولاتی با به اخلاق نی گنجکان بکارینن ملتی وات چون پیشکوه گنجی وات چون با آواتو آمانجی خویگا ملتی آوان نزان به هر جردستو کویلا به